اسماعیل خورمالی شارزای هەڵبژاردن و ئەندامی ئەنجومەنی کۆمیسیۆنی هەڵبژاردن و راپرسی کوردستان ڕۆژی یەکی ئایار لە بابەتێکدا بە ناونیشانی سندوقی زیرەک مەترسیە گەورەکەی ساختەکاری هەڵبژاردنەکانی عێراق بابەتێکی لە ڕۆژنامەی باس بڵاو کردبووە کە تێیدا مەترسیەکانی سندوقی زیرەک خستبووە ڕوو. ئەم ئەندامی ئەنجومەنی هەڵبژاردن لە بابەتەکەدا نووسیوێتی بەپێی ڕاوبۆچوونی شارەزایانی هەڵبژاردن ئامێری زیرەک شتێکی خراپە بۆ هەڵبژاردن و وەک خانوویەکی بێدەرگا وایە و دەرفەتی هەموو شتێکی خراپی تێدایە بەتایبەت لە وڵاتێکی وەک عێراق. دەژلە دامێرەکان لەلایەن وڵاتی کۆریاوە دروست کراون، بەڵام لە هەڵبژاردنەکانی ساڵی 2017 کۆریادا ئەم ئامێرانە بەکار نەهێنراون و هەڵبژاردنەکانی سەرۆکایەتی کۆریا بە ئەژماری دەستی بووە. هەروەک دەڵێت دەتوانرێت ئامێرەکان پرۆگرام بکرێن و دەنگەکان لە بەرژەوەندی لایەنێک یان چەند لایەنێک زیاد بکرێن. لە هەڵبژاردنەکانی ئەم جارەدا زۆرێک لە لایەنە سیاسیەکان بەتایبەت حیزبە ئۆپۆزیسیۆنەکان دڵیان بەوە خۆش بوو کە هەڵبژاردنەکان ئەلکترۆنیە و ئەگەری ساختەکاری کەمترە، بەڵام کاتێک ئەنجامەکان دەرچوون هەموو ئەم بۆچوونانە پێچەوانە بوونەوە. ئەم بەڵگانە دەیسەلمێنن کە ساختەکاریەکە بە بەرنامە کراوە وەک دەردەکەوێت لەسەر فۆرمەکان لە جێی 12 ئایار بەروارەکانی 6 و 11 ئایار تۆمار کراوە لە ناوەندی بەخشندەی خەزای دووکان. کاتێک ئامێری دەنگدانەکە لە کار دەکەوێت ڕووی ڕاستی هەڵبژاردنەکە دەردەکەوێت. بە جۆرێک لەو ناوەندی دەنگدانەدا بزووتنەوەی گۆڕان 108 دەنگی هێناوە و یەکێتی تەنیا 61 دەنگی هێناوە کە ئامارە ڕاست و دروستەکە بووە. ئەمەی دیکەش نمونەیەکی دیکەی هەڵبژاردنە دیجیتاڵی و ئەلکترۆنیەکەی جووت حیزبەکەیە لە هەولێر کاتێک قردێلەی کە پسکراوی هەموو سندوقەکانیان هەڵپچڕیوە و بە ئارەزوو خۆیان دەستکاری دەنگەکانیان کردووە. هیچ سندوق قفل نییە، هەموو سندوقەکان دەکەیتەوە. پێشتر یەکێک لە بەرپرسە باڵەکانی یەکێتیەوەی ڕاگەیاندبوو هیچ کام لە حیزبەکان دەنگەکانی خۆیان ناهێننەوە مەگەر تەزویر و ساختەکاری بکەن. پێشبینیەکتان هەیە بۆ ڕێژەی دەنگەکانی یەکێتی لە هەڵبژاردنی ئەمجارەدا؟ من پێم وانە هیچ حیزبێک ڕێژەی جاران بێنێ مەگەر یەک لایەک تەزویر بکە، چونکە ئەبینی ناڕزایی خەڵک، قەیرانی خەڵک، ئاستەنگە ئابوریەکانی خەڵک، هەموو ئەمانە ئەبینی کاریگەری لەسەر ڕێژەی دەنگی شێبێ. ئەم لێدوانەش باشترین بەڵگەیە بۆ توانای ئەو حیزبەی کە ئێستا زۆرترین دەنگی بە ساختەکاری هێناوە. ئەمەش نمونەیەکی دیکەی سایلۆی هەولێرە کاتێک دەنگی ڕەوا و شەرعی خەڵکی کوردستانیان فڕێداوەتە سەتڵی خۆڵەکان و بەڵگەکانیش ڕووی دزێوی حیزبە باڵادەستەکان هەڵدەماڵێت. ئەوە تەبعەن ناو سایلۆی هەولێرە هەمووی فڕێدراوە. ئەمانە نمونەی ئەو هێلکە پیسانەی هەڵبژاردنەکانن کە بە خەڵکی کوردستان دەڵێن چۆن مریشکێک لە کاتی نانەوەیدا ژمارەیەک لە هێلکەکان پیس دەکات، ئەمانیش ئەم جارە دەیان 1000 دەنگی شەرعی هاوڵاتیانی تین و بە دیموکراسی پیس کردووە. لە قەزای سۆران هیچ مانایەک بۆ هەڵبژاردن نەماوەتەوە و ئەم گرتە ڤیدیۆیە ئەوەمان نیشان دەدات کە هەڵبژاردنەکانی هەرێم بوونەتە نوکتە و گاڵتەجاڕی، ئەوە تا ئامێری دەنگدانەکان هێنراونەتە سەر شەقامەکان و بەویست و ئارەزوو خۆیان دەنگ زیاد دەکەن. لە هەموو ئەمانەش مەهزەلەتر ئەوە تا یەکێتی و پارتی نەک لە کوردستان بەڵکو لە ئەوروپا و لە وڵاتێکی پێشکەوتووی وەک ئەڵمانیا سندوقەکانی دەنگدانیان پڕ کردووە لە دەنگی ساختە و جێگەی دەنگێکی تر نابێتەوە.